شاکارێکی دیکەی سرمایەداری هەڵەبجە ئاسۆی حاجی محەممەد بامۆکیە پێشکەشی خەڵکی هەڵەبجەی کردو لە مەراسیمێکدا ڕادستی پەروەردەی پارێزگاکەی کرد. پرۆژە مۆدێرنەکانی پەروەردەیە، پرۆژەی ستراتیژی و دوورمەودای هەڵەبجە گروپە ڕوانگەی قوڵ و بیرکردنەوەی ئێمەیە بۆ خزمەتی شاری هەڵەبجە و تەواوی کوردستان. لەبەرەوە دروستکردنی ئەم جۆرە خوێندنگە و قوتابخانانە بەڵێ ئەجێندای ئێمەیە، ستراتیژی ئێمەیە و ئینشاءەڵا بەردەوامە بین. هەڵەبجە لەلایەن حکوومەتەوە بە تەواوی پەراوێز خراوە بە شێوەیەک تەنیا پرۆژەیەکی جێبەجێ نەکردووە کە خەڵکی هەڵەبجە پەنجەی بۆ درێژ بکەن. ئەوەی ئێستا هەڵەبجە لە زۆربەی سێکتەرەکان بەرەوپێشەوە دەبات سەرمایەداران و خێرخوازەکانن کە چاوی هەڵەبجەیەکان ئەمیشە لەسەر پرۆژە و خزمەتەکانی ئەوانە کە پارێزگاکە دەبوژێننەوە. بەڕاستی هەڵەبجە زۆر زۆر پێویستی بەم بینانە هەیە. ئەم بینانە گوڕوتی نەگەیا بە مامۆسا، ئەیا بە قوتابیان زیاتر هەوڵ بن، زیاتر تێبکۆچن، زیاتر مامۆسایان هیلاک ئەبن بۆ ئەوەی نەوەی باش بۆ ئەم کوردستانە، بۆ ئەم وڵاتە، بۆ ئەم شارە پێ بگەین. حەقت بەڕاستی کاگ ئاسۆ لە جێی حکومەتە لە هەڵەبجە، یعنی ئەوەی کاگ ئاسۆی کاتەوە حکومەتی شاردووەتەوە، کەس باسی حکومەت ناکات. بە پێی زانیاریەکانی پەیام لە سنووری بەڕۆبەرایەتی پەروەردەی هەڵەبجە هەشت قوتابخانە پێویستە دروست بکرێت و نزیکەی 25 قوتابخانەش پێویستی بە نوێژەنکردنەوەیە. پەروەردەی هەڵەبجەی شەهید پێویستمان بە دوو خوێندنگەی 18 پۆلی لە خورماڵ هەیە، پێویستمان بە باخچەیەکی ساوایان هەیە لە خورماڵ، پێویستمان بە باخچەیەکی مناڵان هەیە لە ناحیەی سیروان و پێویستمان بە سێ خوێندنگەی 18 پۆلی لە ناو مرکزی پارێزگای هەڵەبجە هەیە لەگەڵ سێ باخچەی مناڵان. ئەمانە هەمووی پێداویستی ئەم پارێزگایەن. ئومێد دەکەین حکومەتی هەرێمی کوردستان و سەرمایەداران بتوانن وەکو ئەم پیاوە بێن سەرمایە گوزاری لە بواری زانستالم لەم پارێزگایە بکەن. ئامادەی ئەحمد مختار جاف سێم بینایە ئەو سەرمایەدارە سەر لە نوێو بەتەواوی پێداویستیەکانیەوە دروستی کردووەتەوە کە تێچووەکەی 2.5 میلیۆن دۆلار بووە. ئەمە لە کاتێکدایە حکوومەت لە ماوەی چەندین ساڵی ڕابردوودا هیچ قوتابخانەیەکی دروست نەکردووە. سەرمایەدارەکەی هەڵەبجە کارەکانی لە بواری پەروەردە ڕاناگرێت و بەردی بناغی ئامادەی هەڵەبجەی کچانیشی بە تێچووی 2.5 میلیۆن دۆلار دانا کە سەر لە نوێو بە شێوازێکی نوێی پێشکەوت و بنیادی دەنێتەوە. سامان فەتاح، کەناڵی ئاسمانی پەیام، هەڵەبجە.